ئەو وێنانەی کە ئێستا لە پشتی بەڕێزتەوەیە، ئەمە live ە، ئێستا ئۆتۆمبێلەکانن دەڕۆن و غەرامە دەکرێنەوە. ئەمە ئێستایە کە خەڵک دەزانێ ئەمە کامێرەیە و وێنەی دەگرێ. گەرچی ئەو تەوزیحە ئەبێ ئەوە بدەم تا ڕۆژی دووشەممە، دووشەممەی داهاتوو، ئەو غەراماتانە ماڵ نییە لەسەر شۆفێر، سەماحێکمان داوە بە خەڵک. بەڵام بەردەوام ئێوە ئەوە تۆماریەکەن. ئەمە کامێرەکان خۆ ئیشەکە، کێشەی نییە، بەڵام ناچێتە بواری ئەوەی کە هاوڵاتی غەرامەکە بدا. بەڵام لە دووشەممە سەعات 8ەوە ئیتر ماڵە لەسەری. سەرەڕای ئەو تەوزیحاتانەش من تقریبا چارەکێک 20 دقە بەر لە ئێستا هاوڕێیانمان لێرە لەم data center ی سیستەمی کامێرەکان پرسیارم لێکردن لە بەیانیەوە تا تقریبا 20 دقە بەر لە ئێستا چەند سەرپێچی تۆمار کراوە. ئەمە بە خەڵکیش وتراوە، خەڵکیش دەزانێت سەرپێچیە، خەڵکیش دەزانێەوە کامێرەی ئیشەکە، بەڵام ڕاستە تۆماری ناکەین. تۆمار یعنی ئەگەر لە ڕووی قانون بتەوێت ئێستا حاضرە و ماڵە لەسەری، بەڵام دەرفەتێکە لایەنی حکومی مؤسسەکانی حکوومەت وەکو مؤسسەی هاتوچۆ تومانە با یەکسەر خەڵک غەرامە نەدرێ، سەماحێکی بدەینێ بە ئاگا بێ بۆی خۆی ڕابێنێ لەم ماوەی هەفتەیە ئەو ڕێگەیە چۆن بەکاربێنێ لەو خێرا تەجاوز نەکات. تەسەور کە تا نزیکەی 20 دقەش تقریبا لەمەوبەر لە بەیانیەوە تا ئەو کاتە 385,216 ئۆتۆمبیل سەرپێچی کردووە. ئێ باشە هەزار. بەڵێ 385,000. ئەمە لەم ژمارە کەمە کامێرەیە ئەیە کردووە 225 کامێرەکە بخەیتە کار. یعنی ئەمە مەفهومەکە چییە؟ مەفهومەکە وەیەک ئەمە واقعی حاڵی سەر ڕێگەوبانەکانە. خەڵک مەیلگەرایی تیژڕەویەکی زۆرە، مەیلگەرایی یاساشکێنی هەمووی نا، بەڕهایی ستەم ئەو قسەی باش کاک بەختیار. ئەو حەزەکەم ئاماژە جارێکتر بەوە ئەوەی کە لە background ی جەنابتەوەیە، ئەمە ئێستا live ە، ئەو دیمەنانە ئێمە توانی سا ئۆتۆمبیلانە نمایش بکەین بۆ خەڵک بە کلیکێک هاوڕێیانمان ئەتوانن، بەڵام لەبەر پاراستنی خصوصیەتی خەڵک چون ئێستا ئەو کەسە بە ڕێگەی و سەرپێچیشی کردووە دروست نییە. بێگومان ئەمە پارێزراوە، ئەمە پیشانی هەموو کەس نادرێ و خەڵک مطمئین بێ لەوەی کە خصوصیەتی پارێزراوە، چی لەگەڵایە، چۆن دەڕوا، چی ئەکا، وەکو سەرپێچی تۆمار دەکرێ لە کاتی خۆیدا، بەڵام خصوصیەتی خەڵکە پارێزین و نابینەمای ئەوەی کە کێشێکی کۆمەڵایەتی بۆ دروست بکەین.